پرسەی کوژراوەکەیە. پلەی نەقیبوو ئامر سریە بووە لە لیوا تایبەتەکەی کۆسرەت ڕەسوڵ، جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان. ئەم پیاوەش برایەتی ئامر لیوایە لە لیوایەکی پارتی. کادر کەسێکی بەنێوبانگی ناوچەکەی و خەڵکیش پێی دەڵێن کادە. ناوبانگەکەی لە ئازایەتیەکەیەوێ و هاوکات ئامۆزای عەبدوڵای کوێخا مبارەک بەرپرسی مەکۆی چەمچەماڵی بزوتنەوەی گۆڕانە. ئەم بنەماڵەیە خواردن و ئاوی زیندانەکەیان دابین کردووە. بۆ کارەکەشی وەک دەڵێن ئەو زەویەی زیندانەکەی لێ مڵچی ئێمە و جگەلەوەش خواردن و ئاوی زیندانەکە ئێمە دابینمان کردووە و گرێبەستەکەی هەر بۆ ئێمە. هەرمرکی خۆمان سزنی لێرە کراوە بەجێی سزن. ئەو براوە هەمۆزانی ئێمە گردوانە و بە کۆنتەراتەکان کردووە، مەدعام و ئەمانیان کردووە. لەم فترێ ئەم ڕێگاوتیان حکوومەتی عێراقی گوازێتەوە. ئەمان دەک پرێکە ئەلێن ئەوە دیان قەڵاکە ئەگوازنە و سزنەکانە. بەمانێمە بۆ نەچوونە بۆ شە چونەوتوانەکە گەجێنێمان پارەمان تیاسەر و حانوتمان کردەوە، مەدعامی مانگر و ئاوی مانگر و خزمەتی ئەو سزناناکەین. جەمعەتی شێق لاوەر هاتوون و ئەمانش لێوە بوونت ئێتر یەکسەر تەقەیلیان کردەوە بە بێ یەکوت تەقەیلیان کرۆ بۆ شێت بوونی ئەو برایی من کە باوکی نازم حەمەد سلێمان و سەرکردەیەکی کۆنی شۆڕشی ئەیلولی شۆڕشی نوێ. ئەوە هەموو پیاوەتەکانە کە کوڕەکان شەید کرد ڕووداوەکە. دوای ئەمە ئێوە هەڵوێستان چێوێت؟ یانی دەوترێت یانی قسە و باس زۆرەکرێت دوای دوای ڕووداوەکە. گرنگترین ئەو قسە باسانەی کە دەکرێت بۆی کە ئێوە تووتانە ئێمە لەم خوێنە خۆش نابیت. چی کەسێ لەو خوێنە خۆش بێت؟ چی کەسێکی برایەکی بکوژێ کەسێکی بکوژێت لە خوێنەکەی خۆش بێت؟ دوای ئەمە بنەماالێکی شۆڕەجێڕین، بنەماالێک نین خیانەتمان کردێ و لەسەر ئازوو ئاوەکەی خۆشمان ماکوژن. ئەگەرەوان خەڵکە کوژن بە دەیان ناموسی ژنی خەڵکیان بن لە دوور لە کەرکک لە هەموو شوێنەکان با بچوە لەوێ خەڵکی بکوشان نەک بێت لە ناوخاکەی خۆمانە کوڕەشەی دێ بکوژن. شەڕەکەی شەوی رابردوو چەکی میلانی تیا بەکارە هەموو چەکێکی تیا وەک ئەوەی لە تەرەر شەڕ بێ هەموو چەکێکی بەکارەوردو خەڵک بۆ دژمنەکەی شێو چەکانە بەکار نایێت. دەوترێ دەمەند سراعی شخصیە. ئێمە شراخی شخصیمان لەگە کەس نییە. ئێمە قەلا قەڵای خۆمان و خا خاکی خۆمانە و بە پارە گردویانە و پارە ئەدەن و ئیتر ئەو هاتووە بعد بێ ڕوونی کاتەوە سراحە لەکوێ لەکوێ مە سراحمان لەگە کەس نییە. بەڵام ئەو هاتووە وەکو مافیە هاتووە داوی دەسەر وڵاتەکە چیەکرد؟ ئەمە پەیوەندی بە عەبدوڵای کوێخا بە عەبدوڵاوە لای کوێخان بارەك ئاسان هەر ئاگاشی لێنە هیچ پەیوەندێکی بە عەبدوڵاوە نییە. بەڵام ئەوترێ لە بینی عەبدوڵای کوێخا مبارەك و دەستگای دژە تیرۆر ناکۆشی هەبوو. من پێت دەڵێم هیچ پەیوەندێکی بە عەبدوڵاوە نییە. ئێمە ئامۆزاییەکی نەگە پەیوەندی بەوە بێ پەیوەندی بە منیشەوەیە. بەڵام پەیوەندی بە عەبدوڵاوە نییە. من پێت دەڵێم پەیوەندی بە قەلاکەوێ واتۆ قەلاکەی داجی کردو و ئەمانی چوونە ڕجایان کردو تۆنێکا کە پارەماتی یاسەر بکردو و پارەکەمان بنەوە. ئەو تەقەی کردووە کە تەقەی کردەوە بۆ دەشەهیدبوونی بێستون و دوو پێشمەکەش بریندار.